ئەمەیان وە دەچینە سۆران سەرەتا لەوێ بینەری ئەو گرجبوونەوەی دەبین کە لە بەیانی ئەمڕۆوە دەستی پێکردووە پەیام نێرمان زانیاری زیانەکانمان بۆ دۆگوازێتەوە بەڵێ ئامانش ئامانج ئەحمەد فەرموو لەگەڵ تاین چی نوێ زانیاری تازە لە لایتۆ هەیە فەرموو زانێکی تر ئەڕۆم و لای ئەو پاسانانەی کە لێرن دەمەوێت خۆیان باز لە مەعانات و لە دەربڕینی ئەو هەستەی خۆیان بکەن بۆ چمە بەسێک هاتوونتە سەرزادە خۆپشاندانیان ئەنجام داوە دیارە ئەم پاسانە پێشتر ئەوان ڕێگەیان کە ئەوان بایکۆتی داوامیان کردووە تاکو ئێستا شیز بەرپرسێکی مەڵبەندی یەکێتی کە بەقسەی خۆیان بەرپرسی مەڵبەندەکەش لە ژوورێ تاکو ئێستا نەهاتووەتە لایەن قسەیان لەگەڵ کابۆی چارەسەری ئەم گرفتیان بۆ بدۆزنەوە من ئەڕۆمە لای خۆیان ئەم کاتت باش تۆ چ پەیامێکت هەیە هەم کاتێکت بار بخی لەسەر چاوم پەیامیمە ئەوەیە کە موچە ئێمەیان بڕی هەموو وەزارەتەکانیان ئاوەلێ کردو ئێستاش هەموو وەزارەتەکان چاکراوە تەنها ئێمە ترکراوین بەشێکمان لەوە وەزارەتی ناخۆ ترکراوین یەکەی پاسەوانەکان یەکەی پاسەوانەکەین شەهیدی لە شەڕی داعشداوە لە بەخمور و لە کەرکووک و ئەو شوێنانە و هەروەها بەناوی قەیران قەیران هیچ قەیران نەبوو ئەگە قەیران بواە ئەگە قەیران بواە بۆ بوان قەیران نییە ئەو هەموو سەر بۆ تسامادی ئەو وڵاتی هەدەردەن لە ڕوم هەر نایە زۆر ناشین زۆر ناشیر نیە بەرام پێم ئەوەیە برادرێک هاتە لای من گوتی پارەی علاقم پێ نەبوو برادرێک ها شەق گوتی شەقێکم لە منداڵەکەی خۆم دا 250م پێ نەبوو با سرکەیەک لە بەری پێیان پێ هەر بێ بۆ تۆ قەسەری بەسە ئەگەر بێت و ئاوا بۆمان چانەکەن ئەو حکومەتە بێکەلکە ئەو مللەتە لێی هەرستی بۆ یەکوتی تەنەکە من لە تۆ دەپرسم مەعاناتی ژیانی ئێوە چییە ینی ئێوە وەزعتانەوە دەخراپە ئەم ڕۆخ پشندنتان ئەنجام داوە بەڵێ بەخێر بن دوای ئەوەی ئەمە بێومید بووین لە حکوومەتی ینی قەی ئەو قەیرانە تەنجی بێمالسنی و دوای ئەوەی کە سێ ساڵ ئێمە چاوەڕێ بوون کە مووسەکانمان چا بکرێت کەسی دێن ئەوەندەی دکە خوێ بەبرینەکانی پۆلیسی پاسەوانی وەردەکەن لە پێش چایوان هەموو مەعاشەوەی کە بندیوانە کە لە پنەی مەسوولیدا مەعاشەکانیان نەقل کرا لۆ ئەو جیانێک کە مووسەکانیان باشە بەڵامی ئێمە جارشت کە دێن غەدرن لێکنەوە لەبەرەوەی ئێمە دەڵێن ئەنگۆ پۆلیس نابی دەنگ بکەن نابی دەنگ هەل بڕن بەڵام ئێمە ئەوروۆ پەیامەش پێشوەختی ئەوە لۆ دەستەڵات ئێمە هاتینە پێیان بڵین بە شێوەیەکی مەدەنیانە ئێمە داوای مافی خۆمان نەکەین داوای زیاترمان نەکردەوە باموچەکانمان یان ها شێوەی پۆلیسیەکانی تر بکرێتن یانەوە تا هەمووان نەقەکەن بە هۆ جیانە ئێمە کەسمان بەخۆش خۆیان لەکردنەوە نینە بە ئەوان ئێمە هەستن نەقل بکەن ئێمە لاری نییە لەو مۆزوعە بەڵام ئەوان هاتوونە ئێمەیان لە پنەی خۆگرتیا مووسەکانیان کەم کردینەوە بە کاتە جدین داوای مافی خۆ نەکەین هەڕەشەی فەسلکردن لێکەن لە بەرێوان ئەڵێن ئێوە پۆلیسی حکوومەت نینە ئێوە پۆلیسی عیز بن دەست خۆش سپاس بۆ تۆ بەڵێ وا دیارە ئەم پۆلیسانەی کە لێرن مەعاناتیان زۆرە بە شێوەی زیازیە یعنی قەدری زیادیان لێکراوە و دەمەوێت ئاماژە بۆش بکەم پۆلیسی مەڵبەندی کۆمەڵی ئیسلامیش لێرن و پۆلیسی مەکۆکانی بزوتنەوەی گۆڕان لە سۆران لە چۆمان لە ڕواندز ئەوانیش بە هەمان شێوە لەگەڵ خۆپشاندەراندان و ئەوانیش لە شوێنەکانی خۆیان بایکۆتی داوامیان کردووە تەنانەت پۆلیسی پەرلەمانتارانیش لێرە ئامادەیان هێ و بایکۆتیان کردووە و دەیانەوێت ئەم چارەسەری پاشەکوتی موچیان بۆ بکرێت بەڵێ ئامانج ئەحمەد پەیامنێری کێنن لە سۆران سپاس